سپی حسر خلا دیری نکی چمچمالا کمیو جوی که کونی صدان سالی قضای چمچمالی لامیز گرتوا همشو نوارا لبردم هرشی فوتانو لناو چون دایا روشن بیرانی چمچمال دلین اداری کردی اوری لقلای سپی حسر نداوتوا وگوان دلین کارواب رواد قلای سپی حسر خاصلا تکانی شوێنەوار بوونی لە دەست دەدات بەداخەوە ئێستا وەکو ئەبینین فەرامۆشکردنێکی زۆر بەم قەڵایەوە دیارە ئیدارەی چەمچەمال بەرپرسە لە ماوە هەروەها فەرمانگەی شوێنەواری لە هەرێمی کوردستان لایەنە پەیوەنددارەکانی شوێنەوار لە هەرێمی کوردستان ئەوانیش بەرپرسیارن لەم فەرامۆشکردنە چەند جارێک ئێمە بینیمانە کنە و پشکنین بۆ ئەم قەڵایە کراوە هەڵیان دڕیوە بەدوای شتاگەڕاون تەمان لەلایەن ڕێکخراونەوە دەوڵەتیەکانیان لەلایەن فەرمانگە میریەکانی حکومەتی هەرێمەوە بەڵام دواتر بەجیانیشەوە چەمچەمال بە قەڵاکەوە ناسراوە بەڵام بەداخەوە ئەوەی ئەیبینی لە ئێستادا بەهۆی دیزاینی بیناکانەوە و باڵەخانەکانەوە تا ڕادەی خەریکە قەڵای چەمچەمال دیار نامێنێت لە کاتێک کە کەسێک دێتە شاری چەمچەمال قەڵاکە نابینێ تاکو نەچێتە سەر قەڵاکە یاخود تاکو نزیک نەبێتەوە لە قەڵاکەوە بۆیە ئەبایە خەڵکانی ئەو بوارە لایەنە پەیوەندیدارەکان کاتێک کەسێکە ئەوێ بینایەک دروستکات بە شێوازێک ڕێیان پێبدایەن نەبوایێتە هۆکارێک بۆ شاردنەوەی قەڵای چەمچەماڵ بەڕێوەبەری ڕۆشنبیری چەمچەماڵیش هەمان گلی گوازاندەی هاوڵاتیانی قەزاکەی هەیە وەگەو دەڵێ هیچ فەرمانگەیەک نییە لە سنووری چەمچەماڵ کاری چاودێریکردنی شوێنەوارەکان بکات و کەسێک وەکو هاوڵاتێکی ئەم شارە چەند جارێ داوامان کرد لە چەند شوێنێ باسمان کرد کە ئەم قەڵایە بپارێزری ئەم قەڵایە نۆژەن بکرێتەوە کنەوە پشکنی تێدا دەست بکرێتەوە بۆ ئێمە لێرەوە پێشنیارەکەم و هەروە داواشەکەم ئەگەر نایکەنەس ئەگەر وەکو شوێنەوار نایدەن بەسەر یەکێ لە فەرمانگەکان یاخود بەڕێبەرایەتیەکان سنووری چەمچەماڵ داوا بکرێت پۆلیسی شارەوانی بۆ دابنرێت لای کەم لە تێکدانی مرۆیی تێک بپارێزرێکە مرۆڤ ڕۆژانە کاری لەسەرەکە یاخود ئیشی لەسەرکات و وای کردووەکە بەرەو داڕوخان یاخود بەرەو لە ناوچوون بچێت دوای تێپەڕبوونی زیاتر لە 30 ساڵ بەسەر دروستبوونی پەرلەمان و حکومەتێریمدا تا ئێستا سنووری چەمچەماڵ فەرمانگەی شوێنەواری تیانەکراوەتەوە نەبوونی ئەو فەرمانگەیە وای کردووە چاودێریکردنی کاری شوێنەوارەکانی سنوورەکە لە سلێمانیەوە ساناوەسان نەبێت مەرغەریب کورساد نیوز قەزای چەمچەماڵ